او ڤایرۆسی کە چەند ڕۆژێکە لە چین بڵاو بووەتەوە و بووەتە هۆکاری گیانە دەزنانی دەیان کەس سەر بە چەندنەوەیەکی تری ڤایرۆسە. بەڵام پزیشکانی جیهان ترسیان هەیە پێش قەڵاچۆکردنی قوربانێکی زۆری لێبکەوێتەوە. ڤایرۆسەکە کە لە چینەوە گوازراوەتەوە ئەوروپا بە دوو ڤایرۆسی تری بکوش دەچێت. لەوانە سارس کە لە سەدا نۆی توش ژوان دەکوژێت هەروەها بە ڤایرۆسی مێرس دەچێت یاخود کۆرۆنای ڕۆژهەڵاتی ناوەڕاست کە دەبێتە هۆی کوژنانی لە سەدا 35 هەڵگرانی. دیارترین نیشانەکانی کەسی توش بوو بە ڤایرۆسەکە بریتین لە هەوکردنی توندی قورگ و کۆکە و تا هاوکات پووکانەوەی کورچیلە کە هەندێک جار دەبێتە هۆی مردن. بیروڕاباوەکان ئەوەیە کە ئەو نەخۆشیە ئێستا بربڵاوە بۆ مرۆڤ ناگەڕێتەوە، بەڵکو سەرچاوەکەی بۆ ئاژەڵ دەگەڕێتەوە، ئەگەرچی کەمجار ئاژەڵانیش هەڵگری ڤایرۆسێکن بۆ مرۆڤ بگوازرێتەوە. پرۆفیسۆر ئەندرۆ ئیستۆن لە کۆلێژی زانست لە زانکۆی وارێک دەڵێت لە زۆر حاڵەتدا بەربەست هەیە و ڤایرۆس ناتوانێت بە ئاسانی تێپەڕ بێت. بەڵام لە هەندێک جاردا گەربێت و کۆندامی بەرگری کەسێک تووشی لاوازی بێ یاخود ئامرازێکی یارمەتیدەر سەر هەڵبدات دەرفە دەداتە ڤایرۆسەکە بۆ ئەوەی هێرش بکات و ئەو کەسەش بەو ڤایرۆسەوە گیرۆ دەدەبێت. زۆرجار مەترسیەکانی توش بوون کاتێک دەست پێدەکات بازدانێک یاخود گۆڕانکاریەکی نامۆ لە جەستەی مرۆڤدا ڕوودەدات. بەوتەی شارەزایان زۆرجار دەبێت ڤایرۆسەکە جۆرەکەی خۆی بگۆڕێت بۆ ئەوەی دەرفەتی گەشەکردنێکی دروستی لە شوێنێکی نوێدا دەست بکەوێت. بە شێوەیەکی گشتی ئەو ڤایرۆسانەی دەچنە سەرنەوەی کۆرۆنا زۆر مەترسیدار نین. مرۆڤ دەتوانێت قەڵاچۆیان بکات، بەڵام گواستنەوەی ڤایرۆسەکە لە ئاژەڵانەوە بۆ مرۆڤ مەترسی زۆری دروست کردووە. بەوتەی پرۆفیسۆر ئیستۆن کاتێک ڤایرۆسەکە لە نەوەیەکەوە بۆ نەوەیەکی تر دەگوازرێتەوە ناتوانێت پێشبینی ئەوەی لێبکرێت کە هەمان کاری پێشووی دەکات. واش باوە ئەگەر ڤایرۆسەکە چووە ناو خێزانێکی ترەوە، ئەوا مەترسیەکانی زیاترن لە چاو خۆناغی سەرەتای سەرهەڵدانیدا. باسی لەوەش کردووە کە کۆندامی بەرگری مرۆڤ پێشتریش بەرەنگاری ئەو جۆرەنەوەی لە ڤایرۆس نەکردووە. بەوەش کۆئەندامی بەرگری لاواز دەبێت کاتێک ڤایرۆسی کۆرۆنا کوتوپڕ لە ئاژەڵەوە بۆ مرۆڤ دەگوازرێتەوە. هاوشێوەی کێشەی گواستنەوەی ڤایرۆسی ئەنفلۆنزای باڵندا بۆ مرۆڤ. لە ئێستادا هیچ ئاماژەیەک نییە بۆ ئەوەی ڤایرۆسی کۆرۆنا کۆکوش بێت. بەڵام مێژووی بەربڵاوی پەتاکان بەهۆی گواستنەوەی ڤایرۆسەوە لە ئاژەڵانەوە بۆ مرۆڤ نیگەرانی بۆ کەرتی پزیشکی لە جیهاندا دروست کردووە. هەواڵە نوێیەکە ئەوەیە لانی کەم ڤایرۆسەکە لە مرۆڤەوە بۆ مرۆڤێکی تر ناگوازرێتەوە، دوای ئەوەی لە ئاژەڵەوە بۆ مرۆڤ گوازرایەوە. بەڵام دەکرێت ئەوەش گۆڕانکاری بەسەردا بێت و دۆخەکە بەرەو ترسناکی بگۆڕدرێت. بەوتەی پرۆفیسۆر ئیستۆن ئەگەری بازدانی ڤایرۆسەکانی وەکو کۆرۆنا و هاوکات گۆڕین ڕۆڵەکەی چاوەڕوانکراوە، هەر گۆڕانکارێکیش لە ڤایرۆسەکەدا دەتوانێت دەرفەتی بڵاوبوونەوەی لە کەسێکەوە بۆ کەسێکی تر پێ بدات. ئەوەش وای لێ دەکات بە شێوەیەکی کوتوپڕ بەربڵاو بێتەوە. ئێستاش ئەو حاڵەتە لە چین ڕوویداوە هەر بۆیە بە پەلەکەوتونەتە ڕێگری کردن لە بڵاوبوونەوەی. هەواڵە ناخۆشەکە ئەوەیە دەرمان و چارەسەرە تەندروستیەکان بۆ بەرەنگاربوونەوەی ڤایرۆسەکە تا ئێستا سوودیان نییە. پرۆفیسۆر ئیستۆن هۆشداری دەدا و دەڵێت چەند دەرمانێکی زۆر کەم هەن کە دەتوانن لە بەرەنگاربوونەوەی ڤایرۆسەکان سەرکەوتوو بن، بەڵام چەند ڕێوشوێنێکی سادەی تر هەیە دەتوانێت بگیرێتە بەر، لەوانە دەستشوردن و بەکارهێنانی دەستسڕ. دەشڵێت پاکوخاوێنی بنەمای زۆر شتە، هەروەها لە زۆر شت دەمان پارێزێت، ڕەنگە تەنها چەکیش بێت لە ئێستادا. لەبەرەوەی لە ئایندەیەکی نزیکدا هیچ چارەسەرێکی ترمان بۆ چارەسەری ئەو ڤایرۆسە نایەتە بەردەست. ئیستۆن قۆناغی پشکنین بە پێویست دەزانێت لە زووترین کاتدا بۆ ئەوی بتوانێت بە شێوەیەکی باشتر یارمەتی توشبووان بدرێ و ڕێگەش لەبەر بڵاوبوونەوەی بگیرێت.